باس لە کاریگەری بەفر و باران دەکەین لەسەر زیادبوونی ئاوی ژێر زەوی، ئاخۆ ئەم بەفر و بەفرەی کە لەم ماوەیەدا باریوە چ کاریگەریی لەسەر زیادبوونی ئاوی ژێر زەوی هەیە؟ پێوەرەکان چین بۆی کە بزانین ئاوی ژێر زەوی زیادیان کردووە؟ بە چی بیزانین؟ ئایا ئاوی دەریاچە و زەریاکان بەسە بۆی کە بڵێین ڕێژەکەی یان ئاستەکەی بەرز بۆتەوە یان ئاوی بیرەکان کە ئێستا هەیە ئەمانە چۆن دەپێورێن؟ میکانیزمەکان چۆنن؟ چۆن ئێمە سوود لە گلدانەوەی ئاو وەربگرین؟ ئەمانە و کۆمەڵێک پرسیار ئاڕاستەی میوانەکەمان دەکەین. زۆر بەڕێز سەرخێڵ هاوڕێ، بەڕێزیان ماستەریان هەیە لە ئەندازیاری ئاوی ژێر زەوی، لە ئاستۆدیۆی ڕۆژێکی نوێ وەڵام ئەداتەوە. کاک سەرخێڵ زۆر زۆر بەخێر بێی. بەیانی باش بەیانیت کاک باش. سەرخێڵ. بەیانی ئێوەش باشتر. بەخێر زۆر بێی سپاس. کاک سەرخێڵ ئەم بەفرەی کە باریوە بەڵێ. ئاوی ژێر زەویمان زیاد دەکات یانی دڵخۆشین ئێمە دڵخۆشین بەو دیمەنە جوانانە چەند ڕۆژێکە دەیان وێنەی و یادگاری و چوونە نێو کەشوهەوای سارد و ئەمانە، بەڵام لە ڕووەکەی ترەوە کە زۆر جار ئێمە گرفتمان بووە ناڵاندوومانە بە دەست وشکەساڵییەوە، ئەکرێ بڵێین جارێ هەر بەوە دەست پێ بکەین مەترسی وشکەساڵی ڕەواندۆتەوە یان نا؟ زۆر سوپاس، بەڕاستی هەموومان دڵخۆشین وەکو جەنابتان فەرمووت. بە نسبەت وشکە ساڵێکەوە ناتوانین مەسەلەن ئێستا بڕیار بدەین، بەس زۆر دڵخۆشین بەڕاستی، چونکە ئەم بەفرە و لە مودەیەکی زۆرە کە لەم شێوازە نەباریوە بەم سمکە، یانی با بڵێم بەم ئەستوریە بەسەر ناوچەکانی هەرێمی کوردستاندا، ئەمە جێگەی دڵخۆشیە، چونکە یەکێک لە سەرچاوانەی کە با بڵێن بەشێکە لە دابارین دوای باران بەفرە کە ئەبێتە سەرچاوە و یاخود بوژانەوەی سەرچاوەی ئاوی ژێر زەویشمان و سەرچاوەی ئاوی سەر زەویشمان، بۆیە ئەمە زۆر زۆر دڵخۆشکەرە و پرۆسەکە پرۆسەیەکی خاوترە. توانەوەی بەفرەکە ئەبینین با بڵێن کەمتر ئاوی لەبەرە ڕوات، لەبەرەوە تەغزی یاخود پڕکردنەوەی ئاوی ژێر زەوی و سەر زەویمان بەهۆی بەفرەوە بە دڵنیاییەوە ئەبێتەوە و سوودێکی زۆر زۆریشی هەیە ئەم دابارینی بەفرە. پێش ئەم بەفرەی کە ببارێ بە کە بە دووکاتی جیاواز لە ماوەیەکی زۆر کەمیان بین بوو، وابزانم یەک دوو ڕۆژیان هەر بین بوو. پێشتر بارانێکی زۆر باری، ڕەنگە لە شاری هەولێری خۆشەویست بەداخەوە ڕەنگە زیانیشی لێکەوتەوە لافاوەکە. ئەم بارانە بە هاوشێوەی بەفرەکە کە لافاوی لێکەوتۆتەوە ڕێژەکەی ئەوەنە زۆر بووە، ئەتوانرێ سوودی لێ ببینرێ بە هەمان شێوە بۆ زۆربوونی ئاوی ژێر زەوی؟ بەڵێ وەک باسم کرد سەرچاوەی سەرەکی ئاوی ژێر زەوی و سەر زەوی باران و بەفرە، بێجگە لە جۆرەکانی تری دابارین کە تەرزە و کۆمەڵێک وەکو زانستەکەی. بەڵام پرۆسەکە خۆی چۆنە؟ کاتێک باران ئەبارێت ئەگەر هاتوو بارانەکە بە خوڕ بێت زۆرتر بە خاکا تێپەڕ بێت، بە خێرایی بە خاکا تێپەڕ بێت و توانای هەڵمژینی خاکەکە ئەوەندە نییە، بۆیە ئەبێتە هۆی بەرزبوونەوەی ئاستی ئاو لەو شوێنەیە و لافاو ڕووئەدا. جیاوازیەکەی لەگەڵ دابارینی بەفرا ئەوەیە دابارینی بەفر کاتێک ئەبارێ لەسەر ناوچەیەکدا هەمووی ناتوێتەوە، ڕاستە بە وەکو بەفرەکە وەکو کریستاڵی بەفرەکە بەشێکی ئەبێت بە هەڵم ئەچێتەوە هەوا جارێکی تر و بەشێکی ئەچێتەوە ئاوی ژێر زەوی و بەشێکیشی لەو ناوچەیە دوورەکەوێتەوە ئەڕوات تێکەڵ بە چەم و ڕووبارەکان و ئەچێتەوە ئاوی سەر زەوی ئەبێتەوە. بەڵام ئەوەی تیایە مەسەلەن پرۆسەکە خاوە و توانای هەڵمژینی خاکەکەش لەسەر خۆیە، واتە هێواشە، بۆیە ڕێژەیەکی زۆر زیاتر ئاو بەناو دەنکۆڵ و پێکهاتە و چینەکانی زەویە ئەچێتەوە خوارەوە، ئەبێتە هۆی پڕکردنەوە و پێدانی جارێکی تر بۆ ئاوی ژێر زەوی، بەڵام بارانی بەخوڕ بەم شێوازە نییە، یانی زیاتر بە خاکەکە باشە کاک سەرخێڵ، پێوانی ڕێژەی ئاوی ژێر زەوی چۆنە؟ یانی چۆن ئەپێورێت؟ تەنها دەریاچە و زەریاکان کاڵن ئاستی ئاوی بۆ نمونە دەربەنیخان و دەریاچەی دەربەنیخان و دوکان بەرز بۆتەوە، ئەمە پێوەرە بۆی کە بڵێن ئاومان زیادی کردووە یان ئاوی ژێر زەویش زیادی کردووە یان پێوانی تر هەیە بۆ ئاوی ژێر زەوی؟ بەڵێ خۆی ئاوی سەر زەوی ئاوی ژێر زەوی پێوەرەکانیان جیاوازە. بەڵێ تەبەن کە باسی ئاوی سەر زەویەکەی مەسەلەن ئەڵێ دەریاچەکان ئەوەندە لە ئاستی ڕووی دەریاوە بەرزن، تەبەن باسی دەریای گشتیەکەین لەسەر ڕووی زەوی، بەڵام وەکو ئاوی ژێر زەوی کە پێوترێت water table ئاستی ئاوی ژێر زەوی لە ڕێگەی بیرەکان و کانیاوەکانەوە ئێمە توانین چاودێری بکەین. ئەمەش بە ئامێری تایبەتیە بێت کە sounder ی پێوترێت electrical sounder و جیازەکان لە نێوان بیرەکان ئەکرێتە خوارەوە. تەبعەن پێش بارانەکە دە هەموو مەوسیمێکە ئێمە توانین. چاودێری بکەین و ئەشبێت بیکەین، چونکە ئەمە یەک بەشێکی ئەساسییە لە ئیدارەدانی سەرچاوەکانی ئاوی ژێر واتە زەویمان. پێش ئەوەی باران ببارێ بچینە وەرزی سارد و سەرماوە ئێوە پێوانێ کارە دەکەن. بەڵێ بەڵێ. دوای کە بەفر یان باران ئەبارێ پێوانەکەی تر ئەکەن وانیە؟ پێوانەکەی تریش ئەکەین، بەڵام ئەوە نیە مەسەلەن پێوانەکە بە پێی زانستەکەی interval ی هەیە، واتە ناکرێت مەسەلەن من بە عەشوایی لە هەر ڕۆژێکی ساڵا بمەوێت بچم پێوانەیەک بکەم و ئەوانە. فکرەکە خۆی چیە ئێمە وەرزی با بڵێین تەڕی و سەرمامان هەیە لەگەڵ وەرزی وشکمان هەیە ئێمە ئەمانەوێت بەراورد کەین لەم وەرزانەیە بزانین لە وەرزی وشکە تا چەند ئاستی ئاوی ژێر زەویمان دابەزێت کە ئەگەینە تەواو وەرزی وشکی و لە تەواو وەرز کە وەرزی تەڕی و باران کە ئەگاتە peak peak ی پێوترێت بزانین ئاستی ئاوی ژێر زەویمان چۆنە تاوان توانەوەی بەفرەکان بە ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ ئەچێتەوە ئاوی ژێر زەوی. تۆزێک فەرقی هەیە لەگەڵ دابارینی بارانە چونکە باران ئێمە زانین لە دۆخێکی شلیایە و بەشێکی ڕاستەوخۆ ئەچێتەوە ئاوی ژێر زەوی و بەشێکی دواتر هەستی پێکرێت بەڵام بەنسبەت ئاوی ژێر زەوی پێوانەکردنەکەی مەسەلەن ئەگەر باران بارێت ناتوانین مەسەلەن بە هەموو بارانەکە بڵێن ئەمڕۆ گەشتۆتە ئاوی ژێر زەوی بیرەکانمان هەندێکیان ڕاستەخۆ ئەچن بۆ ئەو چینانەی کە لە قوڵاییا هەیە کاتێ لەسەر شاخەکان دابارین ڕووەدات و هەندێکیشیان لەو شوێنانەی کە مەسەلەن پێکهاتەی خاکەکە شێوازێکی گونجاوە ئەم دابارینە ئەچێتەوە ناو بیرەکان ئێمە ئەتوانین ڕاستەوخۆ هەستی پێ بکەین و بە نیسبەت بەفرەکەشەوە بە هەمان شێوازە کاتێک بەفرەکە دەسەکات بە توانەوە لە دوای ڕۆژی یەکەم و دووەمی دابارینەکە بەشێکی لەو کانیاو و سەرچاوانەی کە نزیکن ئەکرێت هەستی پێ بکرێت ئەگەر بێت و دراسەیەکی وردی بۆ بکرێت و بەشێکیشی دوای ئەوە کە ئەتوێتەوە مدەیەکی پێچێت لەوانەیە مەسەلەن دوای مانگێک بە تەواوەتی دوای دوو مانگ لە بەهارا هەستی پێ بکرێت کە ئەم کانیاوانە ژیاونەتەوە و ئەکرێت monitoring ی بۆ بکرێت لە ڕێگەی بیرەکانەوە لە ناو شاری سلێمانی لە هەر شوێنێکە کە بیرمان هەبێت ئەتوانین چاودێری ئەم بەرزبوونەوە و نزمبوونەوەی ئاستی ئاوی ژێرزەوی بکەین بەڵام بە دڵنیاییەوە هەمووی دڵخۆشکەرە، توانەوەی بەفرەکان چ تێکەڵ بە ئاوی سەر زەوی بێتەوە چ بچێتە خوارەوە تێکەڵ بە ئاوی ژێر زەوی بێت، بێگومان ئاستی ئاوی ژێر زەوی و سەر زەویمان بەرزدەکاتەوە. کاک سەرخێڵ ڕەنگە زۆربەی زۆرمان ئەوەمان بیستبێ کانیاوەکان لە وەرزی زستانیش و لە بەهاریشا ئەتەقن یانی کامیان زۆرتر دڵخۆشترن دڵخۆشکەرترن چونکە ڕەنگە هەنێ جار من بیستومە نازانم بە دیاریکراوی کام وەرزانە ئەڵێ ئاوەکە ئەمێنێتەوە بەڵام پێم وابێ هی وەرزی بەهارە ئەڵێ زۆر دڵخۆشکەر نییە یعنی ئاوەکەی ڕەنگە لە دوای وەرزی باران بارینەکە بۆستێ ئەمان چۆن چۆنی؟ خۆی لەسەر چی وەستاوە ئەم بەڵێ مەسەلەن ئایا کانیاوەکە وەرزیە یاخود با بڵێن لە هەموو ساڵەکە بەردەوامی هەیە هەمیشەیە جۆری خاکەکە و پێکهاتەکەی ئەو جۆلۆجیای ئەو مەنتیقەی لە ڕووی بەرز و نزمی لە ڕووی ئەو خەزانانەی کە ئاوی ژێر زەوی هەمان ئەمانە هەمووی دەورە بینێت ئاستی ئاوی ژێر زەوی ئایا بەرزە یا نزمە لەو ناوچەیە هەمووی دەورە بینێت چونکە ئێمە زۆر جار ئەیبینین مەسەلەن دوای بارانی بەخوڕ بە تایبەتی لەو ناوچانەی کە soil یاخود توربە کەمە کە ئاوەکە ڕاستەوخۆ ئەبارێت و بەشێکی زۆری چێتە ژێر زەوی، ئەو کانیاوانەی لەو نزیکانە هەن بە ڕاستەوخۆ دەستەکەن بە بوژانەوە و بە ژیانەوە، بەڵام دوای مدەیەک سەیرەکەی نەماون. بۆچی؟ ڕاستەوخۆ باراناوەکەیە بە ناو ئەو تەبەقە و چینانەی زەوی کە شکاوییان زۆر زۆر تیایە و ئەچێتە خوارەوە و لە کانیاوەکەیا دەرەکەوێت. بەڵام مەسەلەن کانیاومان هەیە هەمیشەییە بۆ خەزنەکەی زیاترە لە ژێر زەوی جۆلۆجیای ئەو مەنتیقەیە وا ئەکات تەبەقەیەکمان هەیە کە ڕێگری لە ئاو ئەکات کە زیاتر بڕواتە خوارەوە و لەو مەنتیقەی کە هەمانە پێترێت ground water basin مەسەلەن ئەو خاکەی کە لەو مەنتیقەی لە دەوروبەری کانیاوەکە هەیە وا ئەکات خەزنەکە زیاد بێت ئەگەر هاتوو ئاستی ئاوی ژێر زەویش لەو ناوچەیە بەرز بوو ئەمە درەنگتر ئەم کانیاوانە ئێستا ئەمە خەزنی کردووە بە مانام بەفرێکی ئێستا باریوە؟ بە دڵنیاییەوە لەوەتی دەستی کردووە بە توانەوە و دەستمان کردووە بە خەزن کردنیش بەڵێ. باشە کاک سەرخێڵ هەندێک لە دیمەنەکانە بینیم بە سوپاسەوە بۆ هەر یەکە لە کۆدۆ مەحموود و هەروەها ناسی عەلی خەیات کام دیمەنانەیان بۆ ناردووین هەم دیمەنی گوندەکانە هەم دیمەنی هەندێک لە قەدپاڵی پێما بێت چیای ئەزمەڕ و گۆیژەن و لەگەڵ چەند گوندێکن. بەفر لە کوێ ببارێ زیاتر ئێمە سوودی لێ بینین؟ یانی زۆر باس لەوە ئەکرێ هەندێک بۆچوون هەیە نازانم ڕاستە یان نا ئەڵێ لە سەنتەرەکاندا ببارێ بەفر ئینجا دەزانین ئێمە ئاوی جەرزەویمان زیای کردووە یان لەسەر شاخەکان ببارێ کامیان ڕاستترە یان لە پێدەشتەکاندا؟ خۆی لە. لە بە دابارینی بەفر لە ناوچەیەکەوە بۆ ناوچەیەکی ترە گۆڕێت بەڵام وەکو لایەنە زانستیەکەی مەسەلەن بۆ ئاوی ژێر زەوی یاخود بۆ ئاوی سەر زەوی بە تایبەت بۆ ئاوی ژێر زەوی ئێمە بەپێی بەرز و نزمی ئەو ناوچانە هەندێک ناوچەمان هەیە کە شوێنی پێدانی یاخود تەغزیەکردنەوەی ئاوی ژێر زەوی هاتە بڕکردنەوەی ئاوی ژێر زەویە لە ناوچەکانی خۆمان زۆربەی ناوچە شاخاوەکان شوێنی تەغزیەکردنەوە و پێدان و پڕکردنەوەی ئاوی ژێر زەوین، بۆیە باران هەم باران هەم بەفر لەو ناوچانانەی کە شاخاوین بۆ ئێمە بارە سوودی زۆر زۆر زەویە. ئەمە یانی ئەمە ئەوە نییە بڵێین ئەگەر هاتوو لە ناو شاری سلێمانیا باری کە تەغزی ئاوی ژێر زەوی ناکاتەوە یاخود ئاوی سەر زەوی تەغزیە ناکاتەوە، بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە ئەڵێین لەو ناوچانەی کە بەرزایین و شوێنی پڕکردنەوەی ئاوی ژێر زەوین لەویا سوودی زۆر زۆرە چونکە ئەو تەبەقانەی کە لە ژێر زەوی ئاو خەست دەکەن هەموویان لە یەک مستەوایان نین ئەبینین مەسەلەن لە شاری سلێمانی یاخود لە دەوروبەر لە هەر شوێنێکا بێت سەیرەکەین بیرمان هەیە بە 20 مەتر گەشتۆتە ئاو و بیریشمان هەیە بە 100 مەتر گەشتۆتە ئاو باشە ئەم خەزانەی کە بۆ نە 20 مەترەکە ئاوی لێ دەرەهێنین لەگەڵ ئەو بیرانەی کە 200 مەتر یاخود 300 مەتر لێراون هەمان خەزانن بە دڵنیاییەوە نەخێر. بۆیە ئەو خەزانانەی کە لە قوڵترن زۆر جار لە ناوچە شاخاویەکان بە تایبەتی ئەبێتە هۆی پڕکردنەوەیان لە ڕێی ئەو تەبەقانەوە زیاتر ئەچنە قوڵایی ژێر زەوی. بەڵام ئەو تەبەقانەی کە لە سەر زەوین مەسەلەن ساڵان ئەمان بینی لە سێ مەتر لە چوار مەتر لە دەشتی شارەزوور لە زۆربەی ناوچەکان هەمان بوو تا پێنج مەتر ئاوی ژێر زەوی مەسەلەن بیرمان هەڵەکەند سوودمان لێ وەرەگرت ئەو بەشێکی local ە واتە لەو ناوچەیە تەغزیەی ئاوی ژێر زەوی بۆتەوە و بەشێکیشی لە دوورەوە بۆی یەت لەو ناوچە بەرزەکانەوە. ستاندارێک هەیە بڵێ ئەوەندە سانتیمەتر بەفر ببارێت ئەوەندە ملم ئاوی ژێر زەوی زیاد دەکات؟ شتێکی وا هەیە؟ وەکو ستاندارد وەکو با بڵێن هاوکێشە دانراوە بەڵام پەیوەستە بە چی؟ پەیوەستە بە جۆری دابارینی ئەو بەفرەی کە لەو ناوچەیە هەیە بۆ نمونە چڕی بەفرەکە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بەپێی پلەی گەرماکە، بەپێی ئەو بارستە هەورە و بارستە هەوایەی کە ڕووبەڕووی یەکەبنەوە ئەگۆڕێت. هاوکێشەکە چۆنە؟ هاوکێشەکە بۆ نە لە هەندێک شوێن بەپێی سەرچاوەکان ئەڵێ گەر سێ مەتر سێجات هەبێت لە بەفر مەترێک سێجا ئاو بۆیەنێتەوە یاخود ئەگەر دە مەترت هەبێت مەترێکە بۆیەنێتەوە یاخود لە خراپترین حاڵەتە. ئەمە لە پانتاییە قسەی لەسەرەکە. بەڵێ وەکو نەک لە بەرزی بەفرەکە باڵی بەرزەکە. درێژی بەفرەکە مەسەلەن ئێمە گەر حسابی مەترێ بکەین درێژی زەڕبی پانیەکەین و زەڕبی ئەستوری بەفرەکە ئەکەین ئەمە بە مەتر سێجا بۆمان دەرەچێت بەڵێ بە مەتر سێجامان دەرەچێت لە خراپترین حاڵەتە ئەڵێ گەر 100 مەترمان هەبێت یەک مەترمان بۆ یەنێتەوە ئەمە پەیوەستە بە چڕی ئەو بەفرەی کە ئەبارێت چڕێکەی لە مەسەلەن لە سفر و point o پێنجەوە دەست پێکات هەتاوەکو point یەک بەو شێوازەیە واتە تاوەکو point یەک هەشت ئاوا بۆ. واتە مەبەستت چڕیەکەی ئەوەیە کە هەتاوەکو چڕیەکەی زۆرتر بێت دەنکۆڵەکان کەمتر ئاو لە خۆ ئەگرێ مەبەستەکەت ئەوەیە؟ چڕەکە بەڵێ واتە هەموو جۆرەکانی بەفر وەکو یەک ئاو هەڵناگرن ئاو لە خۆیان ناگرن چون کاتێک ئاو یاخود ئەو بارانەی کە ئەبارێت بارستە هەوایەی کە هەمانە لە دۆخی شلێوە ئاو بارانەکە ئەگۆڕێت بۆ دۆخی کریستاڵی بەفر جیاوازە بە پێی پلەی گەرماکە بۆ نەکە گەر تا ناقس پێنج بێت مەسەرەن پێوتێت پلەیتی ئەو بەفرەی کە ئەبارێت شێوازێکی تەختە دەنکۆڵەی تەختە بارێت و شێوازی کریستاڵەکان ئەگۆڕێت بۆ نەگەر لە ناقس پانزەیا بێت لە ناقس بیستا بێت تان باسی بارستە هەوایەکەین کە لەو بەرزیە تووشێ بێت تاوان پەیوەندی بە بەرزی بارستە هەواکە و بەرزی هەورەکەشەوە هەیە کە لەو ناوچەیە پێیا تێپەڕە بێت بەم بەم شێوازەیە واتە هەموو جۆرەکانی بەفر هەڵگری یەک جۆر لە ئاو نین و ناتوانێت مەسەلەن یەک پێوەر لە ئەمریکا لە ئەوروپا لە کوردستانیش یەک پێوەر و یەک هاوکێشە بەکاربێن بڵێن ئەوەندە مەترە سێجایە ئەوەندە ئاوەمانە پەیوەندی بە دابەزینی پلەکانی گەرماوە هەیە. ئەمەی کە ئەم چڕیەی کە باسی ئەکەی کە کەمترین ئاوی لە خۆ ئەگرێ یانی ئەگەر پلەی گەرمی ناوچەیەک زۆر زۆر نزم بێ لە ناقسا بێ ئەم بەفرەی لێ ببارێ جیاوازی هەیە لەگەڵ ئەوەی کە لە ناوچەیەکی تر پلەی گەرمیەکەی بەو ڕادەیە نەبێ؟ بە تەئکید جیاوازی هەیە ئێمە نەموت پرۆسەی گۆڕانی بارانەکە لە دۆخی شلێوە بۆ دۆخی ڕەقی چەند پرۆسەیەکە مەسەلەن زۆر جار تەرزە ئەبارێت کە ئەوەی کە ئەمان بێت جۆری زۆر زۆرە بێجگە لەوانە وەکو عیلمی جۆرەکان زیاترن لەوە بۆیە هەر یەکەیان تایبەتمەندی و مواسەفاتی خۆی هەیە، بەپێی پەستانیش، پەستانی ئەو ناوچەیەش دەوری هەیە و بەرزیەکەشی هەیە و پلەی گەرماکەش. دەوری هەیە. تەبعەن ئێمە پلەی گەرما لەسەر زەوی فەرقی هەیە وەکو وەی لە ئاستێک بەرزە بینەوە مەسەلەن بۆ 2000 بۆ 3000 مەتر بۆیە پلەی گەرمای سەر زەویەکە پەیوەندی بە توانەوەی بەفرەکە هەیە ئایا پلەی گەرماکە تا چەند زوو بەرز بێتەوە بەفرەکەمان زووتر ئەتوێتەوە و هەروەها ئەو پلە گەرمایی کە لەو بەرزیە هەیە ئەوەیان جۆری گۆڕان لە جۆری دابارینەکە بەسەر ئەو ناوچەیە کە هەیە ئەگۆڕێت بەس بە خۆشحاڵی و ئەمەی کە لە کوردستان تەوان دەمێ ساڵەکە ئەم ڕێژەی دابارینی بەفرە بەم شێوازە نەبووە کە ئەتوانم بڵم بە average لە شاری سلێمانیە وەکو ئەوی من چاودێریم کردو لە چەند ناوچەیەکە ئەتوانم بڵم بە تێکڕا زیاتر لە 15 سانتیم لە ناو شاری سلێمانی لە گەڕەکەکانا باریون و دڵخۆشکەرە لەبەرەوەی پانتایەکی زۆری لەم ناوچانەی ئێمەیا گرتەوە، ئەمەش ئەبێتە هۆی ئەوەی لە هەموو ناوچەکانمان بەیەکەوە تەغزیەی ئاوی ژێر زەوی ئاوی سەر زەویمان بۆ بکەنەوە نەک یەکێک لە ناوچەیەک بەجیا زۆر جار ساڵان ئەمان 20 ئەمانوت مەسەلەن توانەوەی بەفرەکان لە ناوچە شاخەکانی وەکو قەندیل یاخود ناوچە سنوورەکانی تر ئەبینن مەسەلەن ئاومان بۆ ێنن ئاوی سەر زەوی و دەریاچەکانمان پڕەکەنەوە ئەمە دڵخۆشکەر بوو بۆ ئاوی سەر زەوی بەس بە خۆشحاڵی و ئەمساڵ ئەم ڕێژەی دابارینە هەم ئاوی سەر زەوی ئاوی ژێر زەویشمان باش کاک سەرهەڵ وەکو دواین پرسیاری من ئێمە دوای ئەم بەفربارینەی کە ئێستا هەیە پێویستمان بە تینی خۆری زیاترە بۆی بەفرەکە بتوێتەوە یان پێویستمان بە بارانبارینە ئەوترێت شەپۆلێکی بارانبارین بە ڕێگاوەیە کامیان زیاتر ئێمە سوود لەو ئاوە وەرەگرین باران بارانی بەسەرا ببارێ باشترە یان خۆر؟ ئێمە هەردووکی سوودی لێ وەرەگرین باشە. یانی بارانەکەش و کامیان خۆرەکەش. زیاتر؟ بەڵێ بەڵام ئەگەر هاتوو بارانێکی هێواش یاتە و لە مەسافەیەکی دوور و درێژ واتە مەسەلەن چەند ڕۆژێک بخایەنێ و بارانێکی بەخوڕ نەبێت و بە هێواش کە بە شێوازی نمە باران و بێتە خوارەوە سوودی زۆر زۆرەوەی بۆ ئێمە بە دڵنیایەوە لەبەرئەوەی ئەم دابەزینی پلەی گەرمایانە خۆی لە خۆیا ئەبێتە هۆی شیکردنەوەی ئەم بەشی سەرەوەی ئەم خاکە کە بە چەند سانتیمەترێک زۆر جار تا 15 تا 20 سانتیمەتریش بەپێی ناوچەکان و پلەی گەرماکە قوڵی بەستنەکە ئەم بەستن و کردنەوەیە خۆی ئەبێتە هەشکردنی ئەو خاکە دوای هەشکردنی ئەم خاکە بێگومان بارانێکی هێواش و لەسەر خۆ بارێ بە دڵنیاییەوە سوودێکی زۆر زۆرێ بێت بۆ ئەوەی جارێکی تر مەسەلەن ئاوەکە زیاتر بڕواتە خوارەوە لەو ناوچانەی کە دابارینی بەسەرا بەڵێ دەست بەجێ توانەوەی بەفرەکە ئەگەر بەنمونە ئێستا لای خۆمان ئەوەی کە زۆر دڵخۆشکەرە ڕاستە سەرمایەکی زۆر هەیە بەڵام بە دوای ئەوە یەکسەر هەتاوێکی زۆر گەرمی خۆشیش هەیە ینی دەرەکەوێت زوو توانەوەی بەفرەکە یاخود درەنگ توانەوەی ئەگەر شوێنەکە بەستبێت یاخود زۆر ببێ بە سەوڵ هیچ کاریگەریەک لەسەر بڕی ئەو ئاوە دروست دەکا کە دواتر ئەچێتە ژێر زەویەوە؟ بێگومان ئەگەر پرۆسەکە هێواشتر بێت پلەکانی گەرما ونێ لە مەودایەکی دوور و درێژترە دەست بە دابەزی بە بەرزبوونەوە بکەن و توانەوەی بەفرەکە پرۆسەکە خاوتر بێ سوودی زیاترە بێت ئەمەش لە ناو سەنتەری شارەکان مەسەلەن بۆ ناوچەکانی دەرەوەی شار و شاخاوەکان مەسەلەن جیاوازە لەوانەیە لە ناو سەنتەری شارەکانە هەست بکەین مەسەلەن ئەو بەفرانە ئەیبەستێ بەسەر شەقامەکانەوە و مەترسی دروستەکە ئەوانە بەس مەسەلەن بۆ دەرەوەی شارەکان ئێمە گەر پرۆسەکە خاوتر بێت سوودی زیاترە بێت مەسەلەن بۆ ئاوی ژێر زەوی ئەو ناوچەیە کە هەمانە پرۆسەکە خۆی زۆر زۆر ئاڵۆزە ینی هەندێک کات local یە هەندێک کات regional ی واتە هەندێک کات بەس لە سلێمانیە مەسەلەن لە ناوچەیەکی شاخاویە تەئسیرەکە هەندێک جار کاریگەری مەسەلەن لەسەر بۆ محافەزەکە هەمووی هەیە توانەوەی بەفرەکە یاخود بەرزبوونەوەی پلەی گەرماکە. زۆر بەڕێز سەرخێڵ هاوڕێ ماستەر لە ئەندازیاری ئاوی ژێر زەوی زۆر زۆر سوپاس بۆ وتەکانت بە هیوای دڵنیام سوودمان گەیاندووە بە بینەران.